نیرانی بەڕێزی تلویزیونی کۆمەڵا لە بەرنامەی تەندروستی سڵاوی خۆم و باقی هاوکارانم پێشکەشتن. هیوادارین کە ژیانێکی پڕ لە شادی و تەندروستیدان بووێت تا ئەم ساتە بەڕێزان هاتووینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە بەرنامەکانی تەندروستی. هەروەک کازانین ئیسە ماوەی دوو هەفتە لە ساڵی 2024 تێپەڕەوێت. دوو بابەتمان بۆ ئەم بەرنامە حازر کردووە کە پێشکەشی ئێوەی بەڕێزی بکەین. بابەتێکی ئەو دەستکەوتگەرەسە کە لە بواری پزیشکی و دەرمانە و لە ساڵی 2023 تاقیقی لەسەر کرا. بابەتی دوومیش هەفتەیەکە کە نیامانە پشت سەریانە و هەفتەیەکە تێپەڕ بووین لێ کە بەناو هەفتەی شەکەر ناو نراوە. ئەم دوو بابەتە پێشکەشتان یەکەین. هیوادارم کە جێگەی ڕەزامەندیتان بێت. لە ساڵی 2023 ئەوەی کە زانست و علم بەرەو تاقیقات کرا لەسەری مطالعاتێکی زۆر کرا بەتایبەت ئەوەی کە مربوط بەم بەرنامەی ئێمە بێت لە بواری تەندروستیەوە بوو، ئێمە هەوڵماندا کە ئەگەر ئەو راپۆرتگەرە، ئەو هەواڵگەرە کە تازەس ئەو نەتیجەی ئەو تاقیقاتە ئەو پەڕی 15 تا 20 ڕۆژ دوای ئەوەی کە ئیعلام کرابوو لەم بەرنامە کە بەرنامەی تەندروستی و بەرنامەی خۆتانە پێشکەشتانمان کردووە، یانێ گەرماوگەرم ئەو هەواڵگەرە، ئەو تاقیقاتە، ئەو دەستاوەردە تازەگەر پزیشکیمانە پێشکەشتان کردووە. مەجەللەیەکی موشتەرەکی بەریتانیا و ئەمریکا کە مەجەللەی تەندروستی ئەوانە لەسەر بوارە جیاجیاکانی یا دەستکەوتەکانی پزیشکی لە ساڵی 2023 تاقیقیان کردووە، بەڵام دەستیان خستووەتە سەر چەند خاڵی مهم کە ئەو خاڵە مهمانە لەم بەرنامە ئێمە پێشکەشتان یەکەین. و ئەتوانم بڵێم کە ئەو پەڕی ئەو ئەخبارە تازە لە ساڵی 2023 لە ماوەی نێوان 10 ڕۆژ تا 15 ڕۆژ دوای ئەوە کە خەبەرەکە بڵاوە بووە، ئێمە پێشکەشی ئێوە بەڕێزانمان کردووە. ئەو چەند خاڵی کە ئەوان دەستنیشانیان کردووە ئەوەیە کە ئەڵێت کە ساڵی 2023 ئەتوانین بڵین کە ساڵی بوو کە ساڵی یەکەمینەکانی پزیشکی بوو، یعنی ئەو دەرمانانەی کە بۆ یەکەمین جار تاقی کرابوونەوە هاتنە بازار کە جوابەکەی مثبت بوو، و هەروەها ئەو لێکۆڵینەوانیش کە لەسەر بازی نەخۆشیگەر کرابوو و دەرمانگەر یا شێوەگەرێکی تازە بۆ چارەسەری ئەوان هاتووەتە کایەوە. ئەڵێن کە یەکێک لەو دەستکەوتانەی کە لە ساڵی 2023 بەدەست هات دەرمانێ بوو کە بە دوای دەرمانی قەڵەوی ئاگەڕن دەرمانی دروست کرابوو بەناو GLP-1 کە بە شێوەی تەزریقیە، تەزریقێکی ژێرە جلدیە، ژێرپێسیە کە ئەوەش کرد. ئەم دەرمانە دیارە هێشتا نەتیجەکەی 100% ئیعلام نەکراوە کە تا چە ئەندازە، تا چە ڕادەیەك ئەتوانێت قەڵەوی بێرێتە خوارەوە، بەڵام ئەوەی کە مشاهدەیان کرد دیان کە نەتایجێکی لەبان دڵ و دەمارەکانی دڵەوە هەیە، یان نەتایجێکی مثبەتیشی هەیە. جیالەوەش هەر لە ساڵی 2023 دوو دەرزی کە یەک شەریکە دروستی ئەکەن، ئەو شرکەتەی کە دروستیەکە دەرزیەکی دروست کرد و دەرزیەکە دەرمانێ بوو بۆ چارەسەری دیابەت یا شەکرە بوو، بەڵام متوەجی بوون کە ئەو دەرمانیشە کێش دێرێتە خوارەوە، دیارە تەخەلفاتێکیش کرا لە ناو بازاڕە، یانی شرکتگەرێ چۆن دەرمانەکە کەمەوە بوو بۆ ئەوەی کە ئەم دەرمانە کەرەوە لە وێنەکەیش ئەیبینن دەرمانێ بوو کە بۆ چارەسەری قەنی خۆین یا ئەو دیابەتە دروست کرا بوو، بەڵام دیان کە لە زۆربەی ئەو کەسانی کە بەکاری تێرن کێشی وەزنیان دابەزێ، ئەو قەڵەویانە دێتە خوارەوە، بۆیە لە بازاڕیشە سوءاستفادەگەرێ کریا ئەو شرکتگەرەکە بەتایبەت شرکتێکی بلژیکی ئیعلامی کرد کە خەریکن لە شوێنگەرێکە بەناو شرکتەکەی ئێمەوە ئەم دەرمانە تەقەلوبی دروستیەکەن. کە ئەم ئەخبارە ئێمە یەک بە یەک لە بەرنامەکانی تەندروستی پێشکەشی ئێوە بەڕێزانمان کردووە، بەڵام ئەوش کە یەکدانە لە دەستکەوتەکان بوو دیارە نەتیجەکە 100% ئیعلام نەکراوە، بەڵام
هر نتائجك إعلامك أو آمارة أو شواهديك أيضا أو نشاناتك نتيجتي مثبتة بوا دو من درمانك لصالي رابردوا سازمان جهاني غزايش حتى تايدي كر درماني بو بناو آيسنام بو أو آيسنام درماني بو كوتيان تأثيري هي لسر نخوشي بيرو حافظة يا أو نخوشي الزايمرا ديارة نگراني غري كيشبولة أو إيكا احتمالا عوارزي كي بيت بو أو إيكا تحقيق كران جدل غري كي زد النقيز بيكو كريا بلان أو إيكا وطيان تأثيري هيا لو إيكا أو كاهش ناختيا أو كسا كيتر توشي الزايمر أو الزايمر أو إيكا بروسس قام بقام أرواتك بيشوا او یا کترش ناسین یا او آگای شناختی تی تخواره او کسا او که ام درمانه آیسنان بل لسر او شناخته لسر او ناسینه تأثیری بو که وکو یکی لپوان مثبتکان لبواری پزشکی لسالی رابردو هم اویش چاوی لیکن یکی کتر دو دسکوتانه که بو اوی بو که لامریکا به های بلاو بونوی جورک لانفلوانزا که به ار اس وی اناس را بدوی واکسینه که گریان چون که زور تلفات یا مرگومیر لوی زور لسر او بو او بو توانین که واکسینی ار اس ویش دروس کن و هر وحال سالی رابردو ام نخوشیش پرایسن لیرانه حتی او بو که حتی سازمانی بیداشتیش اعلامی کرد که اما جگه مترسی نیا او کرونا نیا بلام تفاوتی که بو او بو لیران مرگومیری که نبو بلام لامریکا مرگومیری که زوری بو بوی اوان هولیان دا لزوترین که تا ام واکسنه که ایسی شای بینن لوینه که ام واکسن بیت بازار و نتیجه کی مثبتی شیده لو درمانانی که امسال لسری تحقیق کرد درمانی بو که بناو نورجسترل که درمانی که بو برگری ل حامل بون بو برداریه درست کرد که درمانی که به شیوه قرص پس خوراکیشه بلام ام درمانه نبو خانمان دروس کرابو که بو پیاوان دروس کرابو درمانی که جلوگیری لبرداری که ام هر وقت شرم کرد بو خانمان نبو بلکو بو پیاوان بو که لدرجه برنامه که لسر ام قرصه که قرصی نورجسترلا که بو پیاوان دروس کرابو من توضیحاتی کش ادم بلان جیه لویشه نگرانیگری کش بو یعنی آمارگری که تر به پیچوانه اوی که دستگوت پزشکانی نشانه در نگرانیگری کش بول بواری پزشکیه یکی که لوانه که زور نگرانی بو و بدواده چونی بو کن و بو کرا و هشتایش بدواده چونی بو کن شیرپنجه ریخاله به تایبر شیرپنجه ریخاله گوره بو که آمارکه دنیا ده دو اونده زیاتری کردوه بچاو ده یکانی پیشوه بینرانی خوشویس اگر اوانی که تعقیبی برنامه که مانکن هل سر شیرپنجه ریخاله گوره یا او سرطان روده بزرگه اما دو برنامه من ترخان کردوی هو کارکانی بوچی چوت سره و او تحقیقاتی که هر بردوامه که لسر شیرپنجه ریخاله گوره اکرگید یکی کلو تحقیقاته که کرا او بو که لناو گنجه نیشه ام شیرپنجه زور شوه تستره و لوانیشه او راده بپای ده یکانی پیشوه زور حال سره و نظری بو او بو که اثر و تاثیری که مستقیم که اتوانید بیت هوکر یا سرچاوی ام شیرپنجه بید او شیرین کرویگر که به شیوه صناعی یا مصنوعی دروسه کرگید بو بینا کارخانه شکلات سازی نوشابه سازی نایت همو فراوردکانی لشکری که طبیعی دروس کرد الید که او شکر شاید هو کار بی بود دیابت او یکا
پناه ئەبەن بە شەکرگەرێکی مەسنوعی، ئەو تاقیقی بوو کە نیشانی دا و ئەمە ئەم شیرین کەرەوەی گەرە مەسنوعیە مادەیەکی شیمیاییان هەیە کە ئەتوانێت لەسەر DNA خانەکان یا سلولەکانە تاثیر دابنێت، و ئەوە ئەتوانێت هۆکارێ بێت بۆ تووشبوون بە شێرپەنجەی ریخۆڵە ریخۆڵەی گەورە. مادە شیمیاییەکەش دەستنیشانیان کرد کە بەناو سۆکر ئێلۆز 6 ئستات بوو، کە وتیان جیالەوەی کە لەسەر DNA خانەکان ئەسەراتێکی مستەقیمی هەیە، هەروەها ئەتوانێت بە ڕیخۆڵەکانی شەر ئاسی و ئازار بگەینێت، تووشی سەدەمەیان بکات. ئەو تاقیقاتە بوو. ئەم مادەیشە لە ئەو داشکەگەرەی کە دروستە کردگەی لە شکلاتەکانە، ئەو مەرەباگەرەی کە لە کارخانەکانە ئەیان دەنە دەرەوە، یا حتا لەو سوسالە سوسکەریشە کە بۆ سالات لە بازاڕەکانە هەیە، لەم مادە کەڵک وەرەگرن بۆ دروستکردنی. یەکێک لە بەرنامەکانیشمان لە ساڵی ڕابردوو ئێمە لەسەر ئەم بابەتە تەرخان کردو بوو. لەو کاتە یەکێک لە محققەکان وای وتوو کە ئەمە ئەتوانین بەدواداچوونی بۆکەینەوە، ئەبێش بەدواداچوون بکرگێت کە تەأسیراتی ئەم شیرینکەرەوەی مەسنوعی گەرە لەسەر شێرپەنجەی ریخۆڵەی گۆرە تاچە ئەنازەیکە. بەڵام یەک بودجەیەکی گەرەک بوو کە بودجەکەیشی کە فعلەن شوێنێک مؤسسەیەک تەقەبولی نەکردووە کە حازرە ئەو بودجە بۆ ئەوەی کە تاقیق کردێت. دوای ئەوەش محدودیەتی تریش کە بوویان محدودیەتی زەمان و کاتە، چونکە بۆ تاقیق لەسەر شێرپەنجە بە تایبەت بۆ شتێک وەک شێرپەنجە دەورەیەکی 10 ساڵە 15 ساڵە ئەوێت کە کەسانی بێرن لەژێر نەزەرە بن، لەژێر چاودێریە بن، بزانن چەنێ شەکەری تەبیعی مەسرفەکە، چەنێ لەم موادەیە کە لە فروشگاکانە هەیە و بەم شیرینکەرەوە گەرەی مەسنوعیە دروستکاتە، دەرسەت سنیەکانیان ئەوانە ئەبێ لەبەرچاوە بگرن بۆ ئەوەی کە بێت. بەڵام یەک بەهۆی ئەوەی کە بودجەکە کەمە تایزە کەسێک تەقەبڵی ئەو بودجەیە نەکردووە، دوویش بۆ ئەوەی کە کاتەکەیش ئەبێ لەبەرچاوە بێت ماوەیەکی زۆر گەرەکە تێدەتانێت تا 10 ساڵ 15-20 ساڵیش پێشێکە ئەبێت تاقیق کرێت، فعلەن شوێنێک ئەوەی لە نەزەرە نەگردووە، بۆیە وتوویانە ئەبێت بەدواداچوونەوە بۆ بکرێت، و شتەکەش وەکو 100% لە جامعەی پزیشکیە قبول نەکراوە. بەڵام ئەم شێرپەنجەی ڕیخۆڵی گەورە لە لاوانە لەوانیش زۆر بووە، حتا لەویش بووەتە دوو ئەوەندە. بەڵام بۆچی لاوان بۆچی بۆ ئەوەتە کەوەی کاڵین لاوان ئەوەی کە تەمەنی خواروی 6 ساڵ بۆ حسابا کردێکە ئەوە دوو ئەوەندە و بووەتە هەر بەرەخوار. بینەرانی خۆشەویستمان، من ئەگەر هەڵگەڕینەوە بۆ 3 یا 4 بەرنامەی پێشیش کە لەسەر ئەم شێرپەنجەی ڕیخۆڵەی گەورە قسەمان کرد، هۆکارەکانمان وت وتمان یەکێک لەوەیە کە شێوەی و سەبکی ژیان گۆڕاوە، کە لەم تاقیقاتیشە کە لەم نەتیجەی تاقیقاتی ساڵی ڕابردووە کە کراوە ئەوانش ئیعلانیان کردووە، ئەڵێت کە ئەزانین کە 4 دانە نیشانەی هەیە کە وەکو 4 دروازەی کلیدی بۆ ئەوەی کە بزانم کەسێک تووشی شێرپەنجەی ڕیخۆڵەی گەورە بووە، کە یا تووشی ئەوەی کە شناساییەکی زوود ڕەزیش کردگە، یانی پێشوەخت بتان شناسایی کردگە. ئەو نیشانەگەرە ئەوەیە کە ئازاری ناوسکە، خوێنبەربوونە لە کۆمە و سکچوون یا ئیسهاڵە، هەروەها ئەو کەسە تووشی کەمخوێنیەوێ، ئەویش لە جۆری فەقری ئاسنەکەی. پس ئەوان ناتوانێت نیشانەگەرێک بێت بۆ سەرەتای کەسێک کە تووشی سکێشە بوو، ئەگەر خوێنڕێزی بوو لە کۆمیە و ئەوەی کە خوێنی مشاهدە دەکرد کە تووشی خوێنڕێزی بووە، سکچوون یا ئیسهاڵ، هەروەها کەمخوێنی یا ئانێمیە کە بە ئانێمی فەقر ئاهەنەکە ئەناسرێت، ئەوە نیشانەکانیە. بەڵام ئەمە نیشانەکانیە. یەکێک لەو هۆکارانە، یەکێک لەو سەرچاوانە کە دەستنیشان کراوە شێوەی کار و ژیانە.
بینەرەن کە ئەگەر سەرنج بدەین ئیسە زۆربەی کارەکان دانیشتنە جموجۆڵ کەمترە بووەتەوە و هەروە ئەو تکنۆلۆژیە کە ئەرواتە بەرەوە ئەوەی کە هەر کەسێک ئیسە مۆبایلەکەی لە دەستیە زۆرتر جموجۆڵ ناکات ئەوەی کە خۆی بە سەرگەرمەکان بە مۆبایل و گووشی دەسە ئەو جموجۆڵ و فعالەتی ڕۆژانە کەمەوە ئەبێتەوە جیا لەوانێشە یەکێک لەو هۆکارانی کە سەرچاوەست بوو تووشبوون بە نەخۆشی بۆ ئەوەی کە کەسێک کاندید بێت بۆ شێرپەنجەی ڕیخۆڵی گەورە سەوزیجات و مێوەجاتی لە ڕژیم خواردنی خۆی لابردوێت. ئەوە تاقیقاتێک بووگە کە لە ساڵی پێشووە کە لەسەر ئەوەی کە ئەو ئامارە دیسانەوە بێتە خوارەوە کەمەوە بکرێتەوە تاقیقات هەر بەردەوامە. ساڵی 2023 تاقیقاتێک کرا کە لەسەر دەرمانێ بوو کە لە سەرای بەرنمەکەی ئمە شارێکمان پێکرد کە ئەو دەرمانە بەناو نۆژێسترۆڵ لە ناسرێت کە قرس بوو بە شێوەی خۆراکی هاتە بازار کە قرسی دژ بە بارداریە دژ بە حاملە بوونە یانە بەر بە بارداریە گرێت بەسڵ حەبی منعە، بەڵام بە پێچەوانە بۆ ژنان نییە بۆ خانمان نییە بەڵکو بۆ پیاوان دروست کراوە. پرسیارێ بوو وتوانکە لە دەهەی 1970 کە ئەو قرسکەرە هاتە بازار و ئەویش بۆ ژنان بوو بۆ خانمان بوو، بەڵام بۆچی ئەم قرسە بۆ پیاوان دروست نەکرا بۆچی بۆ ئەوان دروست نەکرا بەس ژنان ئەبێ مەسرفیکەن؟ تاقیقاتێکرا ئەم قرسە دروست کرا پارەکە هاتە بازاریش نەتیجەکەی مثبت بوو، بەڵام لە ئازمایشگەرێکە لە تاقیقاتێکە متوەجێ بوون کە عوارزێکی جانبی هەیە و ئەو عوارزە جانبیە کە بوو تاقیقاتەکەیان متوەقف کرد. یەکێک لەو عوارزە کە بووی اختلالاتێکی خلقی دروستە کرد بە تایبەت وتیان ئەگەر پیاوان استفادەکەن لە زۆربەیان تووشێک خەمۆکیە ئەفسردگییان نەکات، بۆیە ئەم دەرمانە بەری پێگیریە متوەقف بوو بەهۆی ئەوەی کە ئەو عوارزە جانبیە بوو. پرسیارێکا دەبەرەوە باشە ئەگەر ئەم قرسگر دژ بارداریە زد بارداریە ئەو عوارزگیز ئەی بوو خانمانە استفادە بکەن، پرۆفسۆرێک بەناو ئۆنی لوین جواویم پرسیارەکە نیاویانە بەردەست ئەو وادایە وتی وایە کنترۆڵی هورمۆنی کنترۆل هورمۆنی حاملەگی لە بازارەکە بە تایبەت بۆ ژنانە درێژەی هەیە فقط بەو دلیلەیە کە کۆمەلگا ئەمەیە قبول کردووە، بەڵام ئەویش وتوی وتی هەر ئەو کورسگەریشە کە بۆ خانمان دروست کراوە لە هەمویانە ئەو اخلالاتی خلقیە ئەوەی کە لەسەر ئاعسابیانە ئەسەردارنێت نابینرێت، بەڵام لە دەرسەدێکە لەوان هەیە تاییدی کردووە ئەم پرۆفسۆرە کە ئەڵێت کە ئێژە من باوەڕم بەوە هەیە کە ئێمە ئەتوانین قرسی دژە بارداری پیاوانش دروست بکەین کە ئیمنیەکەی بێتە حداقل بێت کەمترین دەرسد لە عوارزی جانبی کە ئەگەر ئەو قرسە بیبێت ئێژێ فقط هیمەتی گەرەکە چۆن توانیم لە ماوەیەکی کەمە ئەو کاتێککە کۆرۆنا هات واکسنەکەی دروست کردێ بەو سریعە ئەگەر تاقیقاتێکی زۆرتر کردێ ئەتوانن ئەم قرسی پیاوان کە بۆ دژ بە بەرداربوون بیخۆن بێتە بازاڕیش و ئەمە محققاوێ بەس تا هیمەتی گەرەکە کە لەسەری پێداچوونەوەیکی زۆر کردێت و بە دوواداچوونی کردێ بۆ ئەوەی کە ئەوعوارزەکە وتمان لەسەر خلق و خۆ وەکو یەکێک لە نیشانەکانیشی ئەوەیەکە خەموکێ بۆ ئەو کەسە دروستەکات ئەوە کەمەو کاتەوە. بینەرانی خۆشەویست دووەمین بابەتی کە بۆ ئەم جارە حازرمان کردووە بۆتان هەفتەی کە ئمە تێپەڕمان کرد یان توانین بڵین کە دووهەمین هەفتەی دووەم لە سەری ساڵ بەناو هەفتەی شەکر ناو نراوە، شەکەریش کە هەموو ئەی ناسین هەمومان ئەی ناسین شەکەر تامێکی خۆشی هەیە شیرینە، بەڵام بەپای ئەوەی کە شیرینە خۆشمەزێشە بازێ لە عوارزی بازێ لە نەخۆشی گەر
هەیەتی کە ئێمە بۆ هەموو کەس ئیتر ئاشنایە. بەڵام ئەوەی کە شەکەر چییە؟ شەکەر وەکو کەربۆهیدراتێکە ناسرێت کە مەحلولە یانە لەناو ئاوە هەلە بێت، ئەو ئەتومگەریشە کە هەیەتی کەربوونە هیدروژینە ئۆکسیژینەکە، ئەو ئەتومگەرنەکە دروستکەرەوەی شەکەرن. دیارە کەربۆهیدرات یا قەنەکان شامە شتکەرێکی تریشەیە وەک سلولۆز وەک نشاستە، کە ئەوانە لە جز و ساختاری دیوارەی گیایین، یعنی دیواری گیایی ئەو سلولۆز و نشاستەیە هاتیە. بەڵام ئەوەی کە لە هەفتەی شەکەرە چوون لەسەر مرۆڤ، تەأسیراتی لەسەر مرۆڤە، ئەوەیە کە قەندێکی سادە کە بە ساکارۆزە ناسرێت و لە ساکارۆزی شامل گلوکۆز و فرکتۆزە. ئیتر لە ئەو قەنیشە کە ئەخۆرگێ دی ساکاریدە، یعنی دوودانەیە لە بەدەنە، ئەوێتە مۆنۆساکارید، یان ئەبێ بە یەکدانەی قەن یەکێک لە هۆکارەکان، یان ئینەرژی ئازا دەکات. کەسێک کە قەنەخوات ئەو قەنە وەک کاتێک کارێک کات، فعالیتێکەکە وەرزشێکات، ئەو قەنەیەکە ئەسوزێت و ئەبێ بە ئینەرژی، ئەوە یەکە تامێکی خۆشی هەیە. بەڵام ئەگەر بێ کۆنتترۆلیش مەسرفکردگی خۆم دیارە شتێکی بە جیالەوەی کە خۆشمەزە و بە تامیشە شتێکە کە مزڕیشە، ئەتوانێت زەرەر بۆ سلامەتی ئینسانەکان. چەندانە نەزەر بوو کە لەسەر شەکەر، بەڵام شتەکە باوە لە ناو جامعە، هەم تاقیقی لەسرە کردێت، هەم لەژێر لێکۆڵینەوەی هێشتا، هەم ئەوەی کە عدەیەك باوەڕیان وایەکە ئەمە ئەفسانەیە، یانێ شتێکی وا حقیقەت نیە. یەکێک لەوانەیە کە بە ئەفسانە ئەناسرن ئەڵێن کە شەکریش وەکو موادی مخدر ئەتوانێت ئیعتیاداوەر بێت، یانی ئەو کەسەی کە عادەتی پێکات ئەیخوات ئەگەر لێ ببڕگێت تووشی ئەو حاڵەتگەرەی کە لە تەرکە وەکو تەشەنۆج، وەکو لەرزش، وەکو ناوسکێشە ئەو حاڵەتگەرە ڕوودەدات. سەرچاوەی ئەم نەزەریشە چییە؟ ئەدەیە هاتم لەسەر ئەمە تاقیقیان کرد، تاقیقەکە لەسەر حیواناتە کرا، ئەو ئەلایمیانە بینی، یانە بۆ حیواناتە هەر قەنیاندا، هەر قەنیاندا، هەر قەنیاندا دوایە قەنیان یانبری مشاهدیان کرد کە ئەو حاڵەتگەرێک کاریانە وتیان ئەمە ئەم حیوانگەرە ئیعتیادیان پێیا کردووە بە قەن، پس قەن حاڵەتێکی ئیعتیاد ئاوریشە هەیە. دیارە ئەم نەزەرە لە بواری پزیشکیە، لە دنیای پزیشکیە جوابی گردەوە بە قەتعیەتەوە، هاتنە بەرەوە. دکتورەکان زۆربەی کەس اینیان کرد کە ئەسان شتێکی وان نییە، دیارە مادەیەکی بۆ سلامەتی باش نییە، بەڵام شتێک نییە کە ئیعتیاداوەر بێت. دلیلیشیان بووتیان ئەمە جاری یەک لەسەر ئینسانە تاقی نەکراوەتەوە، لەسەر حیوانە تاقی کراوەتەوە، بۆ حیوانگەرە کە دیارە هاهانە ناو قەفەسێکە، هەر قەنیان پێدراوە، هەر قەنیان پێدراوە، نە جموجۆڵێکیان بوو، نەئینکان بۆ عادەت دراون. بۆیە ئەم نەزەرە لە بواری لە جامعی پزیشکیە دژایەتی زۆر کراوە، وتیان شتێکی وانییە، ئەمە ئیعتیاداوەر نییە. کەسێکیش بنووسن بۆی کە تۆ ئەبێت ڕژیم خواردنت لە قەن بێریتە خوارەوە زۆر بەڕاحەتیە، هیچ سەختێکی نییە. بۆ ئەوەی کە کێش دابەزە یا کەسێکە تووشی مشکلێک بێ، بێژم کە بێت قەند کەم مەسرفکە، یاتر مەسرفی بێتە خوارترین حەدی ممکن. بەڵام دەوتم کە نەزەری جامعی گەورەی پزیشکی ئەوەیەکە ئەمە ئیعتیاداوەر نییە. نەزەری تریش وا بوو کە ئەوت لە کۆمەلگایشە باوە کە خواردنی شەکەر ئیسەت چێ بە شێوەی هەر تەبیعیەکەی بێ، وەکو قەن و شەکەر یا وەکو شکلات و چێت، ئەوێتە هۆکارێکە بۆ ئەوەی کە پێشفەعالی لە مناڵانە زۆر کاتەوە، جم و جۆڵیان فراکاتەوە، لەسەر خەویان تەأسیردا ئەنێت. لەسەر ئەمایشە لە ساڵەکانی 1950 سەدەی پێشوو بەملاوە زۆر نەزەر دراوە ئەم نەزەرە بوو، بەڵام لەسەر ئەوەیشە تاقیق کرا کە شتێکی وا نییە، هێشتا مەدرێکێکی علمی 100% بۆ ئەوە نەکراوە کە قەن ئەوێتە هۆکارێکە بۆ وێنە مناڵێکە قەن فراخوا جموجۆڵ و هەراوبەزم و هاری و جموجۆڵی فرەترە بە پچاو مناڵێکە ینەکە، بەڵام ئەوە لە باری پزیشکیە و ڕەت کراوەتەوە. تەقریمن لە ساڵی 2023 بوو، وەزن ئەگەر شتوانەکمە لە سەرەتاکانی ساڵ 2023 بوو لەسەر ئەم بابەتە کە لە
تأثيراتي قن وشوكولات ومواد شيرين شيرين يكان لسر منال برنامج تعبت هل يك برنامج تندرستي من أو كات إنكر لسر أوكا أم نظرا نظري كي علمي نية شتاكش كومالي كومالغاس شتاك باوة دم بدم باتوا وبتزشكيش أو نخوي لسر أو ما تلنا كردوا شاوكا بلا مطيانا ناشتاكي ونية ما يكتان أفسانس يا إيك إيك أويك الشكر عاملي ديابت يا أو نخوشي قنسة قالتك هركس بفرس قن عامل مستقيمة أما جي إيك إيك لباوة كان أو شتاني كباوة لنا أو كومالغا بلام هيش ارتباطي مستقيم صدر صد لبين نخوشي ديابت ومصرفي قنا مشاهدة نكراوة بلام بوت شينا اگر كيش بشويتا بسر او كأزافة وزني بيالين يا قلوي او اتوانيت هو كاربي بو نخوشي ديابت اويش لجوري دوكي شكر وقن خواردن لأنازة بدر أو كذا كذا الشكر وقن زورت رخوات شاخ توشي شاخي نازة بك أو شاخي خوي سرچاوي قلبية يا أويك أفسانة كي تربو كأليد أجر رجيم خواردن كأبي قن لا بي بكلي بس أبيت ميوو ميوش نخوي شون ميوش قني هات يا ديار قني كلا ميوه هي أو قنا فروكتوزا بلان أما أمش أفسانة كتشون ميوكان يك فيتامين يان هي مواد معدنية يان هي جالة ويش فيبري هي فيبر ك حزمي أو غزاقريك أخرجت أو حزم آسانك أتوا وتحقيقات آخر نتيجة تحقيقات لسر ميوكان أو بو كمصرفي ميوا دك آماري مرقومير لارتباط يعني أواني كميوا فرت المصرف كان تمانی که درش تریان هیا تا او کسانی که میوه ناگید به هوی اوی که مواد معدنی و ویتامین کانی هیا یا او فیبره که یارمتی دره بو حزم و دفعی او دستگاه گوارشه الان اویش با اوی که الان با کلی اوی قن لا برگیت لرژیم غذایی الان منطقیه اوی که جامعه زانست جوابیه اوی ادامه منطقیه بلا ما بین مصرفەکەی بێرینە خوارە و ئەوەی کە بە کولی لایبین شاید نەکرێت چۆن ئەوە نیە بەسەر لە قەنە و شەکەرە بێت قەن لە نانە هەیە لە گەنمە هەیە لە برنجە هەیە ئەڵێت بەڵام تر لازم نیە کامل ئەوە ئێمە قەتی بکەین نەزەرێت تریش بوو کە ئەویش ڕەدەو کراوەتەوە شتێ وانە کە ئەڵێن کە شەکر هۆکارە بۆ سرطان بو کسی دست نشان نکری بو شیر پنجا شکر عاملیا اکثر کارشناسکان ام باوریانن یک شکر هوکار و سرچاوی سرطان بید الان که بله سلولگر سرطانیش وکو سلولگر عادی احتیاجیان هیا به سوخت و ساز احتیاجیان و تقسیم اون به وکو سلولگی تر بلام سرعتیان زورتره دیاره امانش انرژی کی زورتری انگره که بچه ها سلولگر طبیعی بدن بویا قن اتوانید او انرژی بو خانگر شیرپنجا فراهم کرد بلان اول که بیتا اول که هوکاری بیت بو سرشاوکی اول نیا اما یک دان افسانه یا الیت که جیال سلول یا خانه کان شیرپنجه سلولگر طبیعیش قنیان گرک یعنی کسی که شیرپنجه جنوی و کسی سلول لکانی طبیعیه تر بو انرژی من قنی گرک عبید شکر بدنی بگرد اوی که یکی تر لو نظراته که اما ردکاته و الید که سلولگر یا خانگر سرطانی جیال قن بو اوی که زینب مینن فعالیت و حرکتیان بید جیال قن با چوری و اسیدگر آمینش احتیاجیان اگر او بید اتوانین بلین که چوری کن و اسیدکان آمینه هو کارن با دست نشان بون کسی با شیر پنجه که او رد اکنو با دلیل الین که اما دلیلی که صد در صد نیا وکو آخرین تشتی که لآخری برنامه که بلین که شکر یا قنه موردی که زور تحقیقی لسر را کرگید زور موردی که زور تحقیقی لسر کرد نتیجه که حتی دروا دجو موافقی از یعنی دج با نظره
يا موافق أو نظرة هيا. فقط بو أغاداري بينيران من أعمالك هيا عليك أجر لجوجل سيرش كرجي كلمة شكر سيرش كرجيت لسال 2020 بمناو يعني لما وي سي سالة أوينين كزورتر لحفتة وهشت هزار نتيجة كتحقيق كراو لسر شكر بما نشانه ده. بس بويا حجمك آواز زور لتحقيقات كلسر شكر كراو اتوانيت ك هم موافقي بيت هم دجبه ونظراته لا منابع يعني بدو ادا شنو ويبو فكر جيت حفته و 8000 مورد لسال 2020 يعني لسال ماوي سي سالا حفته و 8000 تحقيق فقط كرا ونتيجه كي اعلام بو اگر جوجل يش سيرش كي او امريكا كنيشانيه ده بينراني خوشويس لرهاتي نكوتاي برنامج ام جارمان تا پێگەیشت نۆمان لە بەرنامەی داهاتوو ژیانێکی پڕ لە شادی و خۆشی و تەندروستی بۆ بلاگتان بۆ باواتە خوازی.